ئەو گۆرانیە داواکاری هەردوو برای زێد ئازیزم کاکە حەمە سنجاوی و کاکە حەمە کادێنزای خۆشەویستە، لەسەر داواکاری ئەوان دووبارەی دەکەمەوە. ئای لە دەست هاوڕێی بێ وەفایە وەختێ قەم دادڕم. ئای لە دەست دۆستی بێ وەفا وەختێ قەم دادڕم. ئای بۆیە زۆر زۆر ناچارم ئەگەر سەوتم هەڵبڕم، بڵێم بە بێ وەفایان زۆر زۆر لە ئێوە پڕم. ژینم دانە لەسەرتان لە حاڵەتە زۆر شڕم، فرمێسکی بێ وەفایی لە چاوی خۆم دەستڕم. خۆزگە دەبووم بابەلێک تا لە ئاسمان هەڵفڕم، بۆ ئەمە سنجاوی دەبێ سەوتم هەڵبڕم. وەکی ئەمە کادێنزای لە دۆستەکانم پڕم. ئای پڕپڕ لە غەم و ژانم وەرە سینە مەڵدڕن. ئای لە داخی ئەو دۆستانەی لە شێوەی ماری سڕن، چاوت پێیان دەکەوی دایم بێدەنگ و کڕن. بێ ئەوەی ئەستی پێ بکەم دەم فرۆشن دەم کڕن، نازانم بۆ بەعزێ کەس بۆ هێندە لە من پڕن. برادەری ئاوڕۆکە کوانێ جێگای باوەڕن، بەرەو ڕووت پێ دەکەنن لای گەڵت گەرم و گوڕن. پاش ملەش پێت دەوەڕن لە شێوەی سەگی دڕن، نەعلەت دەکەم لەو عەنەی هیچ و پوچ و دەم شڕن. بەعزە کەسێ عەز دەکەن بمکوژن و بمبڕن، دەزانم واز ناهێنن هەرچی و پەرچی و من زڕن. عەز دەکەن ئامانجی ئاخی لە هەموو شتێ دابڕن، بۆ توانا و خۆشەوی بەڕاستی شێرە کوڕن. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ سەد نەفرەت لە زەمەوانە. ئای کەس لەگەڵ کەس ڕاست نییە و هەمووی لێک بە گومەوانە. ئای قەسەم بێ بە خودایەی هەر خۆی پاشا و سوڵتانە، هەر کێشی بەسەردات لە دۆستای کەتیب زانە. سەیری ئامەز یاخیکە حاڵی چەند پەرێشانە، لە دەست هاوڕێی بێوەفا بەدبەخت و ماڵ وێرانە. بۆ ئەمە سنجاوی شاد بێ ئەو گەنجە جوانە، کاکە میری سنجاوی دەڵێی مەمی ئالانە. بۆ ئەمە کادێنزەش ئەو شۆخمە ئێرانە، بۆ توانە سنجاوی لەگەڵ مەشان مەشانە. توانە خزمی خۆمە و قەت نایدەم بە بێگانم. ئای نەفرەت بێ بە نەفرەت بێ نەفرەت لەو زەمانەیدا. ئای سەیرم پێ دەکەماوم من لەو هەموو ژانەیدا. ئای خەڵکی دۆستاتیت دەکەن لە وەختی فەرعانەیدا، کەس بە ئاوارت نایێ لە کاتی تەنگانەیدا. هیچ دڵسۆزێ شک نابم لە ناو ئەو جیهانەیدا، هەزار نەعلەت لەو دۆستەی ئەمنی بە بێگانەیدا. تازە دۆستاتی ناکەم سەری لەو ئاسمانەیدا، عەبدوڵڵا سنجاوی شێرە لەو مەیدانەیدا. بۆ عەلی ئەڤەلۆنی دڵخۆش بێ لەو شیانەیدا. ئای ئاخۆ لە کەس نەقەومێ وەچی لە من قەوماوە. ئای نازانم ڕوو لە شێکەم وا سەرم لێ شێواوە. ئای یاخیمە لەو زەمانەی ڕووی لە خەڵکی نابیاوە هەتا کەنجێ ئەو زوڵمم ئەو زوڵمە هەر نەبڕاوە خوایەکەی ڕزگار نەبین لەو کۆت و بەند و داوە قوڕگم پڕ لە گریانە و دوو چاوم پڕ لە ئاوە شێر بم مەستێرەی بەختم لەو ژیانەی کوژاوە ئاخیر و عاقیبەتی هەر ڕوو ڕەشیم بۆ ماوە خاک بەسەرا مازیاخی لەو ژیانەی نەحەساوە دەمرم سەر دەنێمەوە ئەو ڕۆژەم لەم بەرچاوە وەسیەت دەکەم گەر مردم لەو ژیانەی سەرم ناوە لە دوای جەنازەم وەرن بە شین و واوەیلاوە لە دەست زەمانەی ئێستا دڵم پڕ لە زوخاوە دنیا دنیای جارانە ئەو خەڵکە بۆ گۆڕاوە زۆر خۆشحاڵم بەوەی ئەگەر توانا گەڕاوە یادی سەنگەر سلڤەریا دەڵێی بۆم نەگۆتراوە ئەمن یەعیام خۆشەوێ لێی عاڵیم مەرد و پیاوە پایەدار بێ خۆشەوی دەیڵم بەند و هۆنراوە عەلی هاومەندە چێیە دەیڵم بەند و هۆنراوە بۆ سەمیر دەروێشە ماڵێ مەبەش نەکراوە شادی شێخ ئارامی خوایە نەبێ بەچاوە بۆ ئی بۆ تاقانەش توانا دەستوری داوە. ئای سێ بەشی خەڵکی ئەوڕۆ غەمبار و کزومەواتەوە. ئای هەموومان وەکو یەکین بۆ هەموومان نەهاواتەوە. ئای لە دەرگای یەرچێ دەدەی دەرگات لەسەر قەپاتە ڕوو دەکەیتە هەر شوێنێ خراپە لە ڕێگاتە ژیان لەو کوردستانەی هەر عەرزی عەزەلاتە قانونی ئەو وڵاتەی وەک لاستیق و مەتاتە ئەوەی لێرە ڕوو دەدا بەڕاستی کارەساتە سێ بەشی گەنجی ئەوڕۆ لە دوای مخەدەراتە گەر داک و بابم نەبن جێ دێڵم ئەو وڵاتە دەڕۆم دەچمە ئەوڕوپای ئەوێ جێگای حەیاتە ژیان ئەوها ناستە سەر دەمرم مەرگم خەڵاتە کەس سیقەی بە کەس نییە خەڵکی بێ قەناعەتە چی ڕاستی بێ نمایە هەر درۆ و کلاواتە هەزار خۆزگەم بەو کەسەی ڕووی لە ڕێگەی نەجاتە دەست لە بۆ هەرچی نەبەی دەرد و بەڵا و ئافاتە قەت ناگەی بەو خۆشیەی دڵت بۆی بە ئاواتە ڕکت لەشێ دەمتەوە دایم و سەعات لەلاتە هەر هەموو شتەک لێرە بە کەیف و تەبیعاتە یەکێ پاسکلی نییە و یەک سەیارەی وا دواتە یەکێ لە کەللە عەوەیە و یەک لە خانووی سێ قاتە یەکێ نان نییە بیخوا یەک لە ڤێلای فلاتە یەکێ ماندوو شەکەتە یەکێ بە ئیستراتە یەک ماڵ و مڵکی زۆرە و یەکێ دایە عولاتە ژینی ئێرە ئاوایە مردن و مەرگە ساتە لە لای مەسولەکانە هەرچی پارە و داهاتە قوڕ بە سەری ئەو کەسەی بێ چارە و دەسەڵاتە ئەوڕۆ ئەگەر هەبوون بی خەڵکی هەمووی براتە پەنجای لە گام و خوێڕی وەکو سێبەر لە دواتە پایەدار بێ کاک توانا زۆر ئاغا تەبیعاتە لە خزمەت خۆشەویمە ئەو گۆرانی خەڵاتە بۆ سەنگەر سلڤەریا نەشەی فولە و قەباتە ئەمنی عیام خۆش دەوێ دەڵێی پاشای وڵاتە. ئای قەسەم بێ بەو خودایەی تەنیایە و بێ شەریکە. ئای ئەستێرەی بەختم ونم لە ئاسمانی تاریکا هەر کەس خیانەتی لێت کرد لە خۆتی بێ بەریکە ئەوەی کە لە بنت دەینی بە ڕووخانت خەریکە یانە دۆستی گیانیتە یانە خزمی نێزیکە یەکێک زانیت مەرد نییە هەتا زوو ئەو سەرفیکە شێت و هاوڕێ باشی و بۆ خۆی پاشا و مەلیکە بەندەی تۆمە ئیلاهی ڕوحمێ بەمنی یاخیکە هێندەم لە تۆ داوایە نامەوێ هیچی دیکە هەر کەس خیانەتی لێم کرد تۆش ڕیسوا و ڕووڕەشیکە بۆ ئەمە سنجاوی دەڵێی پاشا و مەلیکە. کاک ئەمیری سنجاوی پایەدار بێ خوایە دەیڵێم بەندی عەتیکە بۆ حەمە کادێزەش چاو لە ئامانج یاخیکە چاو لە ئامانج یاخیکە دەس و بڕێ وەک پەلیکە. زەمانە وای لێ کردم پەرێشان و وازوازم گەر نمازاکە توانە ئیدی دەمرم خلاسم ئیمشەویان دڵم پڕە تەواو پەست و کەساسم حەز دەکەم بە تەنیا بم نامەوێ کەس بناسم لە داخی ئەو دۆستانەی بە خراپەت دەکەن باسم من یەک عادەتم باشە خۆم بە کەس هەڵناواسم ڕێزی گشت خەڵکێک دەگرم لە عەنادم لە قیاسم لە خۆشی ئەو توانایەی دەیڵێم کەلیمەی خاسم پایەدار بێ کاک توانا زۆر لە مێژە دەیناسم. دنیا بۆ کەس نامێنێ بە خوداوەندی تەنیا و تاک هەمووی دەڕوا و جێی دێڵێ پاشا و وەزیر و مەلاک لە ناو میللەتی کوردا نابینم ئاسۆی ڕووناک لەسەر هیچ و خۆڕایی دەڕوا و دەڕژێ خینی پاک چەند منداڵاتی و کەوتن مانەوە بێ باب و لاک با بەس بێ هەتا ئێرە هەتا کەی هەر ڕاکەڕاک بێزارم لەو ژیانەی هێندەیان کردم هیلاک لە ماڵێ دادەنیشم ماندی و غەریب و غەمناک زەمانەی نامەردانە تووشت نایێ کەسی چاک هەتا نامەردێ دەمرێ هەزار مەرد دەستە ژێر خاک. بێزارم زۆر بێزارم بێزارم لەو ژیانەی حەز دەکەم سەر نێمەوە جێ بێڵم ئەو جیهانەی بڕۆم بۆ دنیای دیکە نەمێنم لەو وێرانەی لە مێژە نەفرەت دەکەم لەو زروف و دەورانەی شەو و ڕۆژێ سەرمەستم دانیشتوم لە مەیخانەی لە داخی برادەر و لە داخی ئەو زەمانەی برادەر من وامزانی کوڕی ڕۆژی تەنگانەی نەمدەزانی نامەردی دەشکێنی ئەو پەیمانەی نەعلەت دەکەم لەو دۆستەی ئەمنی دا بە بێگانەی تازە دۆستاتی ناکەم سەری دا لەو ئاسمانەی پایەدار بێ کاک خوانە سڵاو لەو گەنجە جوانەی بژی سەمیر دەروێشیش تاکە لەو کوردستانەی هەر بەندەی کاکاومەندی و شادی بۆ تاقانەی بۆ عەمەر کادێ زایە شازە لەو کوردستانەی. ئای ئامینێ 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 ئامەجیان زێڕی 18 عەیاری. غەم بووی لە دڵی من باری، ئەو کارەت بە دڵی نەبوو، لێیان کردیە ئیجباری، لە قەندیلی تێکەڵ بوون، هێلی سورچی و زوراری، بەین و بەین نەڵازوانی، خاسە کەوێ کۆساری، دەسماڵ بوو لە کەلاری، هێمن من نەشەی لێدا، لە شەش هەشت و دوو چواری، خوا و پێغەمبەر شایەدا، هەر بەندم لێ دەباری، بۆ توانە سنجاوی، زەفتی کەللە نەواری، ئەو نەوارەی بۆ دەڵێم، هەڵیەگرێ بە یادگاری. ئای ئامینێ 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 ئامەجیان دەوای دەردم بەنازە جوانە دوو چاوی بازە هەزار ماشەڵا جوانە بە بەژن و باڵە شازە خۆش بە حاڵی ئەو کەسەی ئەو جوانەی لەم برازە لەبەر سەر کوڵمەی دەمرم دەڵێی گوڵی نازنازە لەبەر سەر سینگی دەمرم سپیە دەڵێی پیوازە قاقا و پێکەنینەکەی دەڵێی سەمتوور و سازە ماچی پیاو نەشە دەکا وەگارەق و شیبازە لەو خوایەم تەمەنایە بۆ من بی ئەو چاوبازە دەست هەڵناگرم لە باڵای بابم کەنە جەنازە بۆ ئەمە سنجاوی لە نێو ئەو شارەی شازە پایەدار بێ کاک ئەمیر کار لە کارە درازە بۆ ئەمە کادێنزەش ئیشاڵڵە سەرفرازە شاد بێ عەلی ئاڤەلۆن بۆی دەڵێم بەندی تازە کاک ئەحمەد سنجاوی لانادەم لەو ڕێبازە شاد بێ ئەحمەد سنجاوی لانادەم لەو ڕێبازە. ئای ئامینێ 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 ئامەژیان لە قەڵاتی هەولێرێ زۆ بڵیندم بەر سەفایە. بە دووربینی دەڕوانم ئەوگوڵەم وەبەر چاو نایە نوستوە لە نێو گوڵاندا گوڵ پێی ناکەن بە قایە دوێنێ قەولی پێدابووم بێتە دەرچی بێڵایە ئەوڕۆ بۆم نایەتە ژوان عەجایب لەو وەیلایە لە بەراو سینگەی دەمرم وەک تاقی عەلی شایە بۆ ئەمە سنجاوی کوردی ڕوکنی دنیایە پایەدار بێ کاک ئەمیر بۆ ئەمە کادێزایە شاد بێ عەلی ئەڤەلۆن بە خۆشی عەبدوڵڵایە ئەحمەدی سنجاوی با نەڵێ ناوم نایە ئیسماعیل شەقلاوەی و کاکە زریان لە دوایە بەندی ڕابەر گەردیە دۆستێکی بە وەفایە شێخ ئارامم خۆش دەوێ سوێند بە وەڵڵا و بیللایە بێ خزمەت سەمیریم با نەڵێ ناوم نایە پایەدار بێ کاکاومەن کوردی ڕوکنی دنیایە بۆی بۆ تاقانەی هەرچی دۆستی توانایە ئەمن توانام خۆش دەوێ سوێند بە وەڵڵا و بیللایە یادی سەنگەر سلڤەری یادی لە یاداندایە بە دڵ و ژیان خۆشم دەوێ هەر بە خۆشی یەعیایە پایەدار بێ خۆشەویست چاوی لە چاوم نایە هێمن بە نەشەی لێدا دەنگی ئەو زەڕبەی نایە هیندە جوانت تەسویر کە ئوستادی کامێرایە لێرەش کۆتایی دێنی ئەوەش بەندی دوایە.